ئیمڕۆ ئێمە لە سنتەری قەزای چۆمان لە دەبەری باڵەکایەتیم لەگەڵ مامۆستایانی ئاینی هەستاوین بە ئامادەکردن و سازکردنی دیدارێکی زانستی بە بۆنەی لەدایکبوونی پێغەمبەر صلی الله عليه وسلم کە ئەو زۆرە دیدارە زانستیانە دەبنە هۆکارێک کە زیاتر ئاشنایەتیمان لەسەر ژیان و ئاکار و ڕەفتارەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم دروست بێتن و ئەم زۆرە دیدارانە دەبێتە هۆکاری ئەوەی کە زانایان لە کوردستان پێکەوە هەمومان خڕبینەوە بۆ ئەوەی کە زیاتر خزمەتی ڕێبازی پێغەمبەر بکەین صلی الله عليه وسلم. دیدارەکەی ئیمڕۆمان بریتیە لە شەڕحکردن و شیکردنەوەی عەقیدەی ئیمامی تەحاوی ڕەحمەتی خوای لەسەر بێتن کە تعبیر لە عەقیدەی ئەهلی سونەت و جەماعەت ئەکاتن کە ئەم عەقیدەیە کەسی میانەڕە و کەسانی دیندار و کەسانی دڵسۆز و کەسانی پابەند بە دین و بە دینداری پەروەردە ئەکاتن. علمی تەوحید ئەو پرسیارە دەقیقانەی کە لە ئوسولی دینە هاتۆتە پێشێ. ئەو کتێبە کە مەتنی عەقیدەی ئیمامی تەحاویە هەر بە عەقیدەی تەحاوی ناسرایە، عەقیدەی ئەهلی سونە و جەماعەتە کە زانایان هەر چوار مەزهەب لە فقی و ئەشعەریەکان و ماتوریدیەکان لەسەر ئەو عەقیدەیە کۆکن، گرنگی زۆری پێدەن، شەرحی یەکجار زۆری لەسەر کرایە کە بەڕاستی عەقیدەیەکی زۆر بە پێزە، زۆر گرینگە. حەقوایە فەقیەکان بە تایبەتی بەشدار بن لەو مەجالیسانە کە ئەو دکتۆرە بەڕێزانە ئەو مامۆستا بەڕێزانە شەرحی ئەکەن، تعلیقی خۆی لەسەر ئەدەن کە گرنگێکی یەکجار زۆری هەیە، گەنجان هۆشیارەکاتە و کۆمەڵگە هۆشیارەکاتەوە. ئەمە وا ئەکا جارێکی تر گەنجەکانمان کۆ ببنەوە تێبگەن و لەسەر ئەو بیر و باوەڕێەوە دروست ببنەوە لەوەی کەوا چیتر هیچ عەقیدەیەکی جیاواز و عەقیدەیەکی بێگانە نەیەتە ناو عەقیدەی ئێمەوە. بۆیە کۆبوونەوەی ئەمڕۆ بە تایبەت بۆ گەنجانمان کە تێبگەن کە عەقیدەی مسلمان و بیر و باوەڕی ئەهلی سونە و جەماعەت چۆنە، ئەمە زۆر زەرورە بۆ گەنجانی ئێستای ئێمە لە کاتێکا کە گەنجانمان زۆر سەرقاڵ و مەشغوڵی بابەتانی ترن، حەقی وایە بگەڕێنەوە سەر ئەو عەقیدە جوانەی ئەهلی سونە و جەماعە کە پێشان مامۆستایانمان کە لەسەریان بوون، ئێمەش وا بکەین لە دوای ئەوانەوە لەسەری بین و چۆن ئەوان ئەو عەقیدە جوانیان بڵاوکردو ئێمەش واکەین ئەو عەقیدە جوانە جارێکی تر بە مێشکی گەنجانی ئێمەیەدا بچەسپین.